تەنیا جێی مەهێڵن ئەم شەو زریان دەیتێنێت تەموو مژدای دەپۆشێت مانگە شەو دێڕفێنێت گەروی بە گزین تەڕکەن زامەکانی بە شیلان بە گۆرانی دای پۆشن یان بە سەوزی دارستان سەری بە شەپۆلانکەن با ئەم شەوە ڕایژێنێ باڵای لە هەورە بگرن بروسکە و با دەچێنێ بەتەنیا جێی مێهێڵن منداڵێکی لاسارە شار بەردەباران دەکات مانگ دەکات بە کۆلارە سوارە شوڕە سوارێک ئەسپی هەتاو زین دەکات بە گۆرانی و تیشک و مات سەرزەمین بەرین دەکات با کەژاوەی لە گۆ بێت یان لە پەلکە زێڕینات زەماوەندی خوێن دەگرێت ئەم شەو پاشای ئەڤینە عاشقێکی لاسارە بروسکە و با دەچێنێ بەتەنیا جێی مەهێڵن مانگە شەو دێڕفێنێ مانگە شەو دێڕفێنێ